برزان خوشیستان نمکات تن باش. لام روزانه خریکی خنوی رومانک بوم. هیچنی که بنایی مقدع اگنیس و که جنی کی خلقی مجارستان یا خود هنگاریه. نای رومانکا خوز گبرده کانیش دان توانی بدون. غزل نوز بلای کروتو دوار رومانکا لسر هولوکوست و تا لسر پروسیسی قرکردی جولکا کان نوسراو. کاتگو رومانا خوانی تو که یاداشتو لشوی رومانا نوسراو تو سیره یعنی پیت سیره که ملتیک نزیکی 6 ساله به پروسیسی چی بسر هاتو بلام هشتا بیرینه چوتو که چیان بسر هاتو روژانه ام برینه نوی کنو روژانه میادواریانه تازه کنو که روژگ لروژان اوان بر حلمتی که قر کردن هاتن للاین دسالاتی که فاشستی ریسیستو بلام ای ایمه کورت کلم ناو چه جینو میجوی ایمه پرپرا لکارساتو لپروسیسی قر کردن چی من کردو؟ چی من بو کارسات گورکانی وکو انفالو جینوسایدی بارزانی کانو کیمیا باران کردی حالا جو کیمیا باران کردی همه اوشنان دی که کمیان اصلا چارچوی جینوسایدو بگو من با چاپی اخشان یکو با سیر کردی که سرپیی ازانین که هشتا هیچی و من نکردو و اگر بم دو خیصاشو بروه هیچی و لسر و کارسات برم نانین و جانی و قربانی او قربانیانی که بخشیویانه با اندازه که زور بیرچنو و جگه یک نگره بایی که دسپلین سر امخاله لسری باسین و هول بین که شتیک یا خود لیستاو بجور لجورکان هولکان بجدی بخین اگر بایی که لپال او هولا جدی کمانی که پیشتن راون هولی کتر بینی ام برنامه ترخانه کم با او پرسا و لگل روحی قربانی کانه اوانی که چند سال لم و پیش لم روزانه برشالایی که نگریسونه شدین کوتن کتیه با پول بران شنو منالکان لپیاوکان جا کرانو بشه که زور زوریان نگرانو لم برنامه کسم لما مصا محمد حمد صالح توفیق وریجر و انو سر و ایک اگلوانی کلم بواره جدستی دیاره و چنها کتیبی با کردی عربی و با انگلیزیه و وریجراون لزمانه کانی دیکو بخیرات نی ماماسای عزیز و خوش نیست زوست باس که عزیز ماماسای جام بخیر بید بجید تربیه های شنازی بای مکله لگل جلس نیم دوباره بخیرات نتکم بجید بیو ای بی او باسی او رومانه مکر ماماسا بله لپاس که بوم برو حالا بجار روشتم خریکی خوین نوی بوم یعنی لیره نما بوم براستی من لگل او جنه لا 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 لحظيه هولوكوست كردني انا اجيام يعني غريب يعني ام توانستي او جولكان لكواتو بو انا او توانستان هي امني من اي قرباني ايما يعني قربانك ايما كم تري لا شو انا ياخذ بروسي اوان قرستر لي ايما هوك او تشي هو كارتشي كواكا او ان او توانان هي بلا نسينا هو لبي نشونوي ام كارساتي بله والله الراستكي اوان البت ضرر زياني كي روحيان روحي قوريان بركوت بلام لما سلي جينوسايدا تنها هرجو لك نبوة هر كرد نبوة ارمن بوة كمبودي بوة دارفور وباشوري سودان بوة رواندا بوة كوماليك اتر كوماليك اما لم تشرخي مودرنا دنا لتشرخ هركوانا كانا كوتو پاشای ولاتیک یان دولتیک دایوتی بسر ولاتیکی ترا و زور به قر کردو آنه باشترین او کوله جینوسایدی اوی کنا و دری هندی سورکان ملتانی چرکی و چیو خلکا رسنکانی امریکا و کندا و یعنی هردو کشوری امریکا و استرالیا خلکا رسنکانی و آنه البت راستا تو با پی پی ورکانی جینوساید به لسالی چلو هشتا و کوله رکوت نامی قدق کردنی جینوساید و سزادان لسری و کومل اولاد و کوله سلمان دی و موری کرد و بلوان عراقیش بلام لمیجوی کنی و روایتی قتل عام و قر کردن زور برچا امی که دواترو
لسالی 1944 پارێزەری جولەکەی پۆلۆنیکا وابزان نزیکەی 50-49 کەسی لە کەسوکاری لە هۆلۆکۆستا تیاچون ئەو ناوینا جینۆساید و قڕکردنی بۆ سلاحەکەی تر بە زۆربەی زمانەکانی دنیا جینۆساید ئەوەیە کرد. طبعا لە هەموو کردەیەکی جینۆسایدیە ئەمانەی کە کراوە دژمە بەم میلەتانەی بەعزێکی ناوم هێنان و بەعزێکی وەکو کۆسۆفۆوانەی ناوم نەهێنان یان جینۆسایدێکی تر هەیە لە ساڵانی جەنگی جیهانی دووەما کە عسکەرتاریەتی ژاپۆن کۆریا و بەشێک لە چین و شەرقی جنوبی شەرقی ئاسیای داگیر کرد. زیاد لە 250 ئافرەتی گەنج ژنی گەنجی دەستگیر کرد و بردنی بۆ موعسکەرەکان بۆ ئەوەی وەکۆڵێ بە هەدەفی ئەوەی ستەم لێکردنیان لەلایەن عسکەرەکان یابانەوە. ئەڵبەت یابانیان ژاپۆن لەم ساڵانە پۆستی بۆ کەسوکاری و قوربانیانە هێنایەوە. بێگومان هۆلۆکۆست ستەمێکی گەورەی جەنابەت بەوە دەستە پێکردستەمێکی گەورەیە یان نزیکەی 6 میلیۆن بۆ 6 میلیۆن و نیوی جوولەکەی ئەوروپا لە سەردەستی نازیەکانە قڕ بکرێن و لەناوە برێن و لە کوورەی غازا و ژەهریان پیاکرێت و دوایی بسووتێنرێن. ئەوە ئەوە شتێکە جەناب دەڵێ هۆلۆکۆست بۆ ئەو بایەخە گەورەیە. ئەڵبەتە عەقڵێک لە پشتەوەیە، کارێک لە پشتیەوەیە، نەک هۆلۆکۆست کە جینۆسایدی ئەرمەنەکانیش بەڕاستی ڕوانداش بەڕاستیەوە بۆ لای خۆمان نەکەوتووە. ڕاستە ئێمە ژمارە جینۆساید بە ژمارەش نییە، لای ئێوان 6 میلیۆن، لای ئێمە 182,000 کەمتر زیاتر هەرچەنە بەداخەوەوە ئامارێکشمان نییە، ئامارێکی ڕاست و دروستمان نییە. ئەمە لەو ئەوە دەم بڕە مەسلەی 182,000، بەڵام پێم وایە دەیان بە یەقراری خۆشیان دایان هەزار کەس وەکۆڵێ پاکۆدراون بە پێوەری چە ڕێککەوتنامە جیهانیەکە و چە یاسانێ و دەوڵەتیەکان و چە ئەو پێوەرەی کە بۆ جینۆساید وەکۆڵێ زۆربەی لا سەلمانوێتی کە هەموو جینۆسایدێک بە سێ قۆناخاتێ پەڕێ. قۆناخی یەکەم دەست نیشاندنی کردنی گرروپ، ئەڵبەت گرروپ لە یاساکە یان ئیتیفاقیەکەی نەتەوە یەکگرتوەکانە گرروپی ڕەگەزی و ئەتنیکی و نەتەوە و ئاین دیاری کراوە. دواتر جینۆسایدەکانی تریش یانی درکیان بەوە کردووە. جاری وایە گرروپێکی سیاسی بە کاملی وەکۆڵێ قڕکراوە لەبەر مەبدەی سیاسیان، لەبەر مەبدەی سیاسیان. ئەمە بە ژمارە نییە، بەڵام بەو پێوەرێ گرروپ دەستنیشانەکرێ، دواتر پاکۆدانی گرروپ، دواتر لە ناوبردنی گرروپ. هەر قۆناخێک لەم قۆناخانەش دەستێکی کە بڵێن دەستێک دەستنیشانی یان عەقلێک دەستنیشانی ئەو گرروپەکە کە نیازی لە پشتەوەی ئەڵبەت مەسلەی نیازیان مەبەست ئەوە یەکێکە لە خاڵە ئەساسیەکانی جینۆسایی تۆ نیاستە ئەم میلەتە ئەم گرروپە نەتەوەیە بەنسبەت لە حاڵەتی کوردیشا ئەمانە بوو. مامساگەر ئەگەر لەوە تۆزێ بین بم دیوە بەڵێ حەزەکەم لەسەر ئەوە قەکینکەینانی ئەوەی وابزانم گومانێک لەسەر ئەو نییە کەوی بەرامبەر کورتراوە جینۆسایدەوە تقریبان ئەتراف دەن بڵێن دادگای پاڵای تاوانەکان ئیقراری کردووە، پەرلەمانی عێراق ئیقراری کە حکوومەتی عێراق کرا. بەڵام لێرە ئێمە زۆر پێدا ئەگرین لەگەڵ ناساندن و ناساندن و هەموو دنیا. ڕاستەوە زۆر پێویستە ئەرمەنەکان ئەو کاریان کردووە سەرکەوتوون، تیاجوولەکان ئەو کاریان کردووە سەرکەوتوە. تەنانە جینۆسایدەکانی تری مەسان کەم بۆ دیار ڕواندا کۆسۆڤۆ بەڵێن ئەمانەش تیا سەرکەوتوون. ئێمە تا حەدێک وەکۆڵێ ئەگەر کارێکیش کرابەیە کارێکی ڕاستەکەی ناوخۆیە تایسە بەداخەوە جینۆسایدەکەی ئێمە لە نەتەوێت یەکگرتوەکان نەناسێنراوە وەکو جینۆسایدراوە نەناسێ زۆربەی زۆربەی پەرلەمانەکانی دنیاش و دەوڵەتانی دنیاش نەیان ناساندووە. هەندێک پەرلەمانی چەند ژمارێکی کەم نەبێ ئەویش من پێم وایە ناساننێکی شەرمنۆکانێ. ئەمە بەڕای من ئەگەڕێتەوە بۆ دوو هۆکار. هۆکارێکیان ئەوەیە کە لە دنیای ئەمڕۆ دنیای زلهێزەکان و
مثل هزی برجوان تخوازه دنیای کی برجوان تخوازیه دنیای سرمایه داری بریتیه لساخ کردنوی جا چک بریتیه لبازرگانی بریتیه لبازرهندی جار یمه لسالی هشتاو هشتاو بنسبت انفایلو حلاب جو برزانی کانو تنانت لهشتا کانیشا کفیلی کان هر بوین با قربانی و کولی سیاستی جمسرگیری جمسربندی و سیاستی برجواندی جیهانی او دما زور با عشقرا خو گلی سرچاو باس لوا اکنو گلی سرچاوی مخابراتی باس لوا اکا زلهیزه که اوکو امریکا آگای لانفالش بوا آگای لجنوسایدی حلب جش بوا آگای لبرزانه کانش بوا آگای لفیله کانش بوا بلام اوکاتا مصلحت وای ایجاب کردوا که بیدنگ بی لآستیا اوکاتا نکوا او رجمه که جنوسایدی لآستی کردا کردو انفالشی کرد او لوکاتا هاوکاری میلیارد دلاری اکرد چند میلیارد دلاری و وکال آسانکاری کی زور امیان دواتر ایما اگر باس لا بلین ملت کی جنوساید زده خفکراوی چپوک بسر و بوی با بلام خو لدوای نوتو یکوا لدوای راپرین ام بشه طبعا که علیم جنوساید باسی ام بشه باشوری کرسان دنه لباکور هر جنوساید سخت بوا لشونانی تر جنوساید سخت بوا و طورتکاری که ایوانا ملایم ام لدوای نوتو یکوا بشه ویک لشه وکان بون بخاوانی ام بشه هرمی کرسان دبوی مکاری زیاتر من کرده ورتر و شینه تر و علمی تر و بحبتی تر برویشتی نایه با معنی که بدا خوا اگر کرابیتیش همو خلقه که هاو سوز بون همو خلقه که دل سوزیش بون بلام بین ایما اگر براورد یکی خو من رنگ بمنو بتوش بو تریکا که ایما بو اکی تر رفیقی ارمن و رفیقی جولک و رفیقی اکا که اوانیش هر واب مثلا امرو تو باسر به هولوکوست باسر کرد امرو دیان و صدا اکریب لی هزارانش لدوای حفته و اونده ساله و طبعا شلو پیت جنگی جیانی یکم دارو باری هیتلر توابو یا نازی کان توابو اوان ل سی و سی و که هیتلر هات و تسر حکم لالمانیا کار بو اوا اکن کار بو رش کردنی جولکا بیزرانی جولکا آماده کردنی هزی چکداری المانیا بولن او بردنی جولکا طبعا اما لهمو جنوساید کانی دنیا رش کردنی گروپ قیزون کردنی گروپ مثلا به نسبت کردو اما رش کردن بریتی بولوی خلکی جدا خوازن اسرائیلی دومن و که به مرج دولت عراق خوی دولتی که افلیجه و لسر اساسی که افلیجه و لسر اساسی برجواندی جهانکانی او دمی بريطانيا و فرنسا و دروس بو نوتش او دما و کوله بوبا هوکاری او مسله بلهم راسکی توګلی یکد لوی لدوای نو تو یکو بتایبه تریش لدوای ګورینی رژیم او لدوای 2003 و کتو پراویز کی امکانیاتی مادی و پارت کوت دست چون کارد لسر بکرای طبعا کار کردن هروانی منو تو دانشین لچوارده چواره باسی بکنی و شانزه سیاه باسی کنو ام کاره کاری کشنه ام کاره بنسبت درمانکان و گیشتو تا صد و اونده سال هزار و نو سو پانزه تروب کی بو طبعا اوان لهزار و ارسو هفته و شش او مسئله دستی پیا کردو و ارمن رش کرو و ارمن بحساب و کل القلقوی ولاتانی ترن و القلقوی روسیان و ایش تفصیلی که ورده کاری که تا ایستا راست اوانیش مثلا تا ایستا اویم بزانم حدودی 23 دولت و پرلمانی دنیا اقراری وضعی کردو نتیجه وضعی که ترکیه برنگاری بیتو نزی که چل ولایت لولایت گرتوکان امریکا و کل اقراری کردو کامل بلام زور بید دستگاه کانی مافی مروف و اوانه لپشتی مسئله مافی مروف وان اوانه پشتگیری کردون اما لخورایی نایه اما مسئله لخورایی نهات و اما مسئله هولی جدی لپشتو بو هولی جدی کانیش بو نمونه و کلی قصه هنه مثلا اوان هرلا دوای دربداری و تیاچونی نزیکی ملیون و نیویک ارمن وان خلقانی کن و کل قصه که خوان زور و هر چند من لگال تیروارانیم بلام و کل سه انجام در سرکی که
جینوسایدی ارمن لە دەوڵەتی ئەو کاتی عوسمانلی و دوایی دەوڵەتی اتحاد و ترەقی تورکە تەلات پاشا و نوەت پاشا و جەمال پاشا بە دەستی ئەرمەنەکان ڕۆیشت. یەک لەوانەی کە تەلات پاشای بڵێن تیرۆر کرد کەسێک بوو ناوی سۆگۆمەند تەحلیلیان کە کورد ڕزگاری کرد بۆوانە. مشکلەکەی ئێمە چییە؟ مشکلەکەی ئێمە لێرە ڕاستە هەموو ئەخوازین هەوڵ ئەدەین ئەوە ئەکەین ئەوە ئەکەین ئەگەر خۆمان برا و بورکەین بە بەڵام تەنها نەک تەنها بە زۆری پراوێزێکی زۆری کارکردنمان بەر سۆس کەوتووە بەر سۆس کەوتووە و خەڵکی تریش کارمان بووکە بۆ نمونە خۆتووە جینۆسایدی من و تۆ ئێستا وەکو هەموو پاکێزەکان ناسێنراوە لەلایەن دەوڵەتی عێراقەوە تا ئێستا ئێترافێکی بێنە گوێکە خۆشمان بەشدارین لە حکوومەت و دەوڵەتی عێراقی ئێترافێکی پێ وەکوڵێ پۆزشێک ئێعتیزارێکی ئێعتیزاراسان بە لە ئەوە سەرەکەی لە تاریخی جوولەکانە جیاواز حتا ڕەیسی ئەڵمانیایان بردووەتە قودس ئورشەلیم لەوێ لە مەحبەدێک یان پەرزگای سیناگۆک پەرزگایەکی سەرەکی جوولەکە یاتیزاری هێناتێ هەر یاتیزاری ڕووتیش نە بەڵکو تا ئێستەش ئەڵمانیا قەرەبووی مادی و بێسکە لە قەرەبووی ڕۆحی ئێمە وەکوڵێشتەکان لای ئێمە ڕاستیەکەی کار ئەکرێ بەڵام تێکەڵ کراوە ڕاست باش مامسا جان هینە ئەگەر جەنابێت تۆ ئەزموونێکی زۆر تێ چوویتە دەرەوە ئاوشفیتسی بینیوە شوێنی پێ ئەرمەنەکانت بینیوە بزانم ئەو شوێنەی مەحفە لە نێو دەوڵەتیانی کە تیە مەسەلەکانی جینۆسایدی لایکتۆ زۆربیانت بینی ویانی ئەنی ئەبوایە ئێمە چیمان کردانی وەک بەراوردی زۆرمان کردووە تۆ باسی فیلمەکە ئێمە لە باسی فیلم و فیلم سازی و هونەرا شت کراوە بەڵام کورتێنانی زۆرمانە ئەسن زۆرمان هەر لە واقعەکە بە تەواوی فەهمێکی تەواومان نییە بۆوان لە فیلمدا لە دکومنتکاری و کۆڵە ڕاستە هەندێک برادەر تاکە کەس مەسەن کۆمەڵێک وەکو کتێب مەسەرەن وەکو کتێب دکومنتەکان شاید حاڵەکان ئەمانەی وەکۆڵێ شاید حاڵی زارەکی کە زۆر ئەساسە ئەمانە تاکە کەس کردوێتی تا ئیسی ئەمە سنتەرێک کە سنتەر بێ و هەموو شتەکان کۆبکاتەوە و خەڵکێک لە خۆی کۆبکاتەوە هەریەکە لە بوارێکە ئەمە هونەرە ئەمە ئەدەبە ئەمە کۆڵێ پۆلیسی و سیاسەتی ئیشەکەیە کۆبکاتەوە سێرەکەی ئەمە ڕەنگە ناومان هەبێ بە ناوی سنتەر و ناومان هەیە بە ناوی نازان و چیوە بەڵام ڕاستەکەی ئەوەی هەموو کوردەی خوازێ ئەوەی خەڵکانی تر کردویانە ئێمە یەک لە سەردەشمان نەکردووە و یەک لە سەربیستیشمان نەکردووە بۆ نمونە تۆ باسی ئەرمەنت کرد من لە کۆنفرانسی سەد ساڵەی یادی سەد ساڵەی ئەرمەنە لەوێ ڕێکخراوێک هەیە ڕێکخراوی لێکۆڵەران یان شارەزایانی نێودەوڵەتی من و خەڵکی تریش لە وڵاتی خۆمانە هەر ئەندامین لەوێ چووین بەشدار بووین لەوێ بەڕاستەکەی ئەوەندەی لەو پێنج ڕۆژەی ئەو کۆنفرانسا کە لە یاریڤان کرا خەڵکی غەیرە ئەرمەن لەسەر مەسائلی ئەرمەن و وردەکاریەکان و کە بەداخەوە کوردیشیان تێاڵ کێشە کرد لە مۆزوعاکە تاوانکارە هەر ئەگەر چی پڕیشکێکی باشیش بەر کوردەکەی و حەقیشیانە ئەوە بکەن ئەوەندەش هەر ئەرمەنەکان مەسنەوەکاریان کردەوە بۆ نمونە تۆ ئەگەر بچی مۆزەخانەی جینۆسایدی ئەرمەن ببینی لە یاریڤان ئەمە شتێکی سیر کراوە هەرچەنە با یەک حەقەتیش بڵێم ئەرمەن لەبەر بەرژەوەندی نێودەوڵەتی و زلهێزانی جیهان تا پەنجا ساڵ ئەو مەسەلەیە خەفە کرابوو ئەگەر چی دروستبوونی ئەرمینیا و ئەرمینیای سۆڤێتی شوانە تا لە ساڵی 65 کە لە یادی 50 ساڵە ئیتر هەموو لە ئەمریکا و لە ئەوروپا و تەنانەت لە یەکێتی سۆڤێت ڕژانە سەرجادە و وەکۆڵێ پێیاندا کرد لەسەر ئەوە تۆ بڕۆ ئێستا مۆزەخانەی جینۆسایدی ئەرمەن گەلێ شتت دەداتێ گەلێک گەلێ دۆکۆمێنتت دەداتێ گەلێک کە هەر کەسێک ئەچێتە ئەو وڵاتە ئەرمینیا یەک لە حاڵەتە پرۆتۆکۆلەکانە بێ سەردانی ئەو شوێنە بکە بەدەیان بەڵگەنامەی ئەو سەرۆختەی کە ئەرمەن بەو دەردەبراوە ئەی خەنە ڕوو یعنی بۆ نمونە لە ساڵانی 1920 پانزا کە لە شوێنێک ئەمەی کە ئەسکەندەرونە دوایی بەر عەرەب بوون و بەر تورکیا کەوتن و نوانە لەوێ
بو با يا من أبو وكوهينك يا دوري مصادق مصادق شاخك بو أما حدودي 4500 أرمن جيريان خواردوه لو يا كومالديش شحوديك ك هزكاني عثمان لي وهزكاني بلا ماريان داون برگری کی پیشمرگانیان کردو لو شونا 18 کسیان لی شهید بو هر لوی نژراون دواتر کشتی فرانسی هات ورزگاری کردو بو پر سعید او خو چیروک یکو دواتر هاتونه تو دواتر رویشتون دواتر استلا عنجر لس ل دولی بقاع نشتجه کراون تو تصور که مسئله ام مصادقه استاج بزندوی لیریفان هرچن لعنجریش لدولی بقاعش هر بو زندوی هشتویان توا لتو که چیتی ریفان سرکی وکو دونه چی روی داو بلگکان و هموشتکان لسر او وقتا او کاتا بو اربن پیشمرگانیان تو فیدائی هر اصلاح عربی کان و بس سرکیت اما لای اما گره ونی تو لمشکی خوتا براورده که که ایجاری وایا پاره کش من خرج کردو لم لا لولا لولا و کواله با دروس کردنی بینه بلام بس با اسلوبی اداره دانی موزخانه که تو خلکی دروی خود بیت مثل خلکی که بیت بیره من لگل ریز ما امن سوره که زرشتی جینو ساید تا دهتی راسه که و کاری کنی بلی و کواله تو پشت گوخره بلام موزخانه نک هر موزخانه بیه لو شنانه از اوی جینوساید ارمن موزخانه شو پیمانگاهی که شب بو فیر کردنی او میجوه اما لحولوکوست تا اگر تو بچینو دیسانو با هولوکوست تنانت پیش روی بچینو با هولوکوست مثلا لکمبودیا کمبودیا او شنانه که قتل و عام از نزی که 1,500,000 و کل اصر دستی پول پوتر چه امرو اگر بچی تفنونت نه موزخانه یک زورشتی اوت اداتی لکل سرکان لانا لرواندا لرواندا ارسان من نتون با رواندا راسی که اوی که نزی که هرصد با ملیون هرصد هزار با ملیون یک توتسی لسل دسی خوتو کان تیاتون لسالی نو تو چوارا امرو بچو تو او مكتبي كي كم جار قتلوا عام كيان تاكلوا ويتربى بير رحمانة البتو تسيكان رش كراون لا يوتو كانوا وكو كرديان لي كراوانا يك دنيا كلا سروانا من نعلم ليرا كلا سري مروف داني لما تحفي كي ما رنغا مسألة كوملايتي وعيني كان من ريكا بوا ندا بلهم خوا كريتو تو مثلا لا بونمونا لا تلوحوت كمبي گرتن و قر کردنی جولکه ل آلمانیا و ل ولایتانی اروپا که دستی آلمانیایی بذار هر ل نمسا و هر ل هولندا پولونیا و کیو آن ایتالیا امانه است امتلو حوتی سرکی لمتلو حوت سرکیه راست که من هدیه کم دیو یعنی بون منع گرتو برآورد که آویشد نبینی و زور با آسانی امرو پی اجی امرو ل اینترنت او پی اجی ولی تو بینین البت بینین زن تو ولتا اما کو نمونه تو علی بو هولوکاست او همو برهمه یعنی من نمونه کد بو هن ولا لا حتى شنو تری شلون باس کردو با نمونه که مثلا اوشویس من برادر یکم کاکتا سلیمان سالی بلین سرتای مانگی سی 2005 چون بیه من محاضره کم ها بوله جامعه ای گلونه جامعه ای که 850 ساله بو معهدی شرقی وسط که طلبکانی طلبه ولاتانی جورا و جور نو لوی بو دراسه ماجستیر و دکترا انا محاضره کی و بو مثلا انفال و کو جنوساید کوچی بو مثلا کوتو بو کومله طلبه اولاتانا لو بارانا کار کن و کسر کی اگای کی اندی لا قال يا شواني تري قال انفالو قال لي انفالو قال لي كون فرنسي تري ما من تي ابجدار بم تشنا خوش و تشاوا تشنا خو ميواني درو هاتوا تش درو اشتور اشتبيتي وباسي وتكروا انفال او ان اوكو جينوسايد يعني من باس كم خلقي اساينا وازارنا خلقي متخصص خلقي سبور ساولي كولري جينوسايد ان لا انفال النبي استبو وكو جينوسايد جي اسر جي اسر جا افو اقر برسارك تي والله برسارك مثلا مثلا تو تشون تو اسا هزار سال منو تو لم يادانا بقي رينينو واو كينو اما بكينو او كينو بقرينو خمان ببرينو خمان كوجين راسكي نابيتا
فیلمێکی تۆکما کە تۆ جینۆساید دەکرد. نابێتە فیلمێک وەکو شیندلەر لیست کە کەسێکی ئەڵمانی نازی بووە 1200 جوولەکەی ڕزگار کرد. 1923 ئەمەوە سەرەوە. بەسەر تۆ من بە سەدان فیلمی وایە. بە سەدان. ئەکرێ بڵێ هیچ مبالغه نیە ئەکرێ بڵێ هەزاران. باشتێکی ئاوتویتس بۆ بگەڕمەوە. کە من دوو ڕۆژی 8 سەعات بە ئاوشڤیتس تەقریبەن مەساحەی سلێمانی شتێکم گرتووەتەوە. ناو شاری سلێمانی. ناو ئاوشڤیتس 50 کیلۆمەتر لە کراکۆڤەوە لە پۆلۆنیا دوورە. شارێکە بە پۆلۆنی ئۆسڤێنسیۆم بەس بە هەر شێوە ئەڵمانیەکەی ئیستەگۆوە کرێ ئۆسڤێنسیۆم. ئەم شوێنە لەم شارە لەم ئۆسڤێنسیۆمە معسکەرێکی گەورە بووە. معسکەرێکی گەورە بووە. هەموو کراوەتە قاعا هەموو ماڵەکانیان ڕووخانووە و بەو گەچ و بەرد و خشتانە هۆڵیان هۆڵی گەورە گۆرەیان دروست کردووە. هەر هۆڵێ حدودی 400ی گرتووە، بەڵام ئەوان 800 بۆ 1000 کەسیان کردووە. ئەم ئاوشڤیتس سلاح ئەڵمانیەکەیەتی. ئەمە تۆ لە ئاوشڤیتسی یەک و دوو سێ لە ئاوشڤیتسی یەک 20 قاعا بە سەلامەتی ماوە کە لە دەرگاکەی بە گەورەی نازیەکان پێشوی بڕۆن بەشێکی زۆران وێران کرد و سوتانیان. هیچ باسی ئمە سەرباسی ئەوەش. یعنی بۆ نمونە ساڵانە حدودی ملیۆن و نیوێ کەس، ملیۆن و 600 هەزار کەس لە دنیاوە ئەچێ بۆ بینینی ئەم شوێنە. هەمووشی پارە ئەدا، پارەیەکی کەمیش نە، وابزانم نزیکەی سی دۆلارێک کە دەی کە ئەچی مەسەلی بۆ بینی تا تۆ ئەچیت. ئەمانەی کە ئەو خەڵکەی جوولەکە و مقاومەی پۆلۆنی و پۆلۆنیەکان کە دەستگیر کراون و دیلی جەنگی یەکێتی سۆڤێتی جاران ڕۆمانیەکان، ڕۆمانی یعنی قەرەج و سنتی هاوڕەگەزبازەکان، ئەمانە کەم ئەندامەکان خەڵکە خاوەن پێداویستی تایبەتەکان کە ئەچی ئەمانە هەمووی لەوێ گیر دراون لە ماوەی ئەو معسکەرە ئەو کەمپە لە ساڵی 40 تا 45 خاینەوە، یعنی 5 ساڵی خاینەوە. لەو 5 ساڵە نزیکەی تەقریبەن وەکو هەموو جینۆسایدێکی دنیا تۆ نازانی چەند کەس سوتاوە، بەڵام تەقدیر کراوە بەینی ملیۆنێک و 100 هەزار بۆ ملیۆنێک و 500 هەزار. بەڵام ئەگەر تۆ بچیت 5 کوورەی تایە، 5 کوورەی خەڵک سوتان بەردەوام شەو ڕۆژ خەڵکیان سوتانوە. یعنی تەسەورێک لا دروستە بێ ئەسرن زۆر زیاتر لەوەش خەڵک سوتێنرابێت و خەڵک ماڵ. ئەوانە مردوون جا سوتێنراونیە بە زیندووی. جا باسی ئەوەت بۆ ئەکە. تۆ ئەچی ئێمە تەمان دەلیلێکیشمان لەگەڵا بوو، ئەم دەلیلە وردەکاریوانە. لە پێش ئەمە چوینە لای جێگری سەرۆکی مۆزەخانەکە کە ئەڵێم ئەم مۆزەخانە هەم ئەم مەعهەدیشە بۆ شیکردنەوە. تۆ ئەچیت بێچکەلەوە بە کۆمەڵێ زمان تۆ شتەکان گوێت لێ و ئەبینی و تاریخ کرد بەشە. ئێمە دەلیلێکشمان لەگەڵا بوو، ئەچیت ئەم قاعا گەورە گەورانە هەر هەمووی ئەو کەرستانەی کە بەندیەکان و زیندانیەکان بەکاریان هێناوە، ئەڵبەت خەڵکی زۆر بەرچاوی جوولەکە، ئەمە هونەرمەندە، ئەمە مۆسیقی، ئەمە ڕەسامە، ئەمە شاعیرە، خەڵکی ناودار لەوێ فەوتێنراونەوەانە. ئەمانە هاتوون ئێستەش ئەوەی لێیان بەجێماوە، تەمەن کە وەختێک لە 45 جەیشی ئەحمەر ئەو شوێنەی گرتەوە بەری پۆلۆنیا، بەری شەق و ئەولا ئەمریکا و کۆلە حولەفا بریتانیا و فەرەنسا ئەوەیان کرد. هەرچی جێماوە لە سەتا حەفتای فەوتاوە، سەتا سی کەمتریش لە سەتا سی ماوە، ئەمە هەر هەمووی پارێزراوە کە کوردەڵێ وەکو بیلبیلەی چاو پارێزراوە. بۆ نمەی ئەو جانتایانی جلوبەرگی خۆیانی تیا بووە، ئیسا هەندێکی شڕن ناوی لەسرە عینوانی لەسرە لە هەنگاریاوە زۆتر هێنراون، لە ڕۆمانیاوە هێنراون بە قیتار، قیتارەکە چۆتە ناو ئەو هەموو ئەمانە بە شێوەیەک پارێزراون ئەم جانتاوشتانە لە سەرڕەفی تایبەتی. ئەگەر بێت و ئاگرێکیش لەو شوێنە بکەوێتەوە، سیستەمێکە و ئاگرای یەکسەر کوژێتەوە بە سیستەمێکە هەر 4% ساڵ لە یەک دەرەجا پارێزن بۆی ئەو شوێنە نەفەوتێ. مەسەلەن ئەچیتە لایەک لە قاعەیەک بەس شانە و ئاوێنە و موکێش و نازان چی ئەوانەی کەرەستەی ڕۆژانە کەسش بکە، لایەک بەس ئالەتی مۆسیقیە، لایەک بەس عینەکە، عینەکی ئەوانە، لایەک بەس وەکۆڵێ قژەسەری ژنە. نە ئەم قژەسەرانە من پرسیارمان کرد، یعنی سیر تا
تو تق لایک لق او هلا 950 کیلو قجسر قجسری افراد دان روا پیوتیم تی او یا خوشی تر لباس کنی آرژیت سهیا اما پیش اوی بیان سوتیانن تو کی جستن لیک کردند تو استفاده شان لوا کردو ناردو نه انا بو معمله کی او نا و یا معمله ک لالمانیا لیود نزیک لالمانیا و بلین کردو نه انا بتانی رای خبر بو سزن کار خو یان او یان وک نمونه یعنی بو نمونه کاتیکا ج جیش احمر هاتو تا وشنا هشت تنونیو بس قشر سری گرتو او یان وک نمونه هشت تو اس او شنان سوتانو او شنان سوتانو استا او کوچکو چطالو پیاله و نازم چی که تو او تو اکو تو چون کار لگل شتیکی شنواری هب که اونده با فلچو بهین اوه جای اکنو او خنه هینو یعنی انسان تا او شنه نبینه نازانه اما چون لای دکتر پیوتر پیاوی که پولونی بوم مسئولی بشی لیا کولینوی او شنه تا استا طبعا او چلو پینس کو تای بود چلو پینس تای سا هفته و سی سال تا ایستا، علی تا ایستا، اما سالانه 8000 بلگنام من باید، ام 8000 بکرین، بهدیه، به تا ایستا سالانه، یعنی ارشیفی که آوها دولمنیان هیت بوشه و یه پارسگاری لی اکن خلکانی کتنه و بوشه و آشنای او هنه، مثلا بونونه، اما چون یکیک لکوره، پنج کوره ایتیا بود، چهار کوره ایلی آوشویتسی دو یا یکیک ایلی آوشویتسی سیل رجر ارزایه و کوله خلقه که وجبه پینصد پینصد هندراون لوه گازه که کیمیاویان و تو نا روتیان کردون تو تیانا تان بین با حمام پاکسریان تاشیون جنوب یاو منالیش بشه لفیلم کانه اوجا اوله فیلم کانه ابن ربك كردون يعني ما تشينا وشينا كردون انا ايوه ليوا لدوشكه ولا جاتي اويان وبردريته غازي سيكلون 6 نوع غازي سيانيديا سيكلون بي بي ال بشكل سيانيديا له حلب زبكارات اويان وبردانت يتر مردوني ومردو هي لهوش خويت وانا مردو يك يك كردو يعني تكور 500 كان هنا اوانيان بيسوتانون دو ای هر او پیانساتی که هاتوه یا هزاری که هاتوه امانیشی سوتانوه کراون بخولمیش خولمیش کش اویان پیر روان نبینیون که لارزه که بیانیشنو لوهینا چون داویان بدم روبارک لو ناوه تیه پرد اچیت بحری بلتیق روبارکه داویان بدم او روبارو بله. اما ملیون اکو صد بو ملیون و نیوه نالم وکو همو جینو سایده کی دنیا مثل سر روان دالی هر صد هزار با میلیونه که کرده ما الان صد و اشتاو دو هزار یکی الان دو صد هزار یکی الان صد هزار و الحاصل بجماره نیه بله. بجماره ام معسکره ماوی کیزور کسی کنوی رودولف هیوز بود چه سری ام مثل رمزی و معنویه که بله. ام رودولف هیوز ها لولا و منال حوصد هر صد کسر پرشتی معسکری کردوه مناله کانیان خانویان وکراو هلناو ماسکراوانه یاریان کرولم لاو مناله جولکانو پولونیکانو آنی گرتونیان کراون با کره غازاو وکراسو تر لسالی چلو پینجا ام رودول فیوسا که امیری و معسکره بوا خوش شردو تو لچلو ششا گرتوان لچلو حوتا حکمی اعدامی ودر چه اعدامی اکن ایهنن لو استرش سیداریک هی سیداریک لبر درکی او کرا کن روخاو طبعا کلم کرا روخاو کان او تیاری هاو پیمانان، سوفیتو هاو پیمانان، ای سوتان و قصف کراو روخاو بسر قربانی کانو بسر این کانشا لآخر و آخری سال کانی شراب لین لسالی کتای یعنی چلو چوار چلو پیانجا که ایتر ورین گلالای المانیا کوتو تا کوتو تلیشی ام سیداره استشماو ام سیداره استشماو ام رودولفیسی با رودولفیس خوی وکو علی حسن جوتی که که من ملیونونی وکم کشتو دستشون قوش با علی حسن نجیش هر تقریبا هر وایوت هر وایوت استا تصور که او بو بشوینه که رمزی که خلکی که چیه بیب چیتا او شوینه بلا رحسی طبعا هو طبعا انا ما بستم لچیه ما بستم من لم گیران اویا کاری واقع و رکراو با پاریزگاری لیادواری قربانی کن بلا هم تو یک لای یم یادواری کن
دیسانه و که همو بارکانی ترمان بارا سیاسی آبوری فرهنگی هرچی اکین اکاله بحثه که دیسان پر لکم و کوری هنده شد هیه که یاسین با هر با پارش نگری هنده شد هیه هر اصلا حکومتی اولاته نگری کمال رخرا و کمال منظمات ام کاره اگرن استو اون براسی که نکری ملایی ما و هر چاوری کنو اما دام حکومت نایی که ما دام پاره نیه جاری های پاره شیه پاره که بس قدی و گاری لدوی دوزار سیو پاره کی زور مانه با من توانی گیکی های پاره کی زور سر وقتی پاره زور یکاشتی زور گوره اکرا ایسا نالیم بازی ایسا نکا بلامشتی زور گوره اکرا وره من لسر گرفانی خوم چون من او برادره با او شنه و نبیه خلک یک نرد بیتیان بلا هم خلک یک چون با اونا لم وزارتو لو وزارتو ام ایفادو او وفدو او نازانم چی ای که که خواه ایش وکو من یا تو یا کسی که تر چو او شنه نوی واح که که یه موا پروپوزاله که دم او شنه که پاره صرف که که لم شنه او ها کراوه هیچ نبی بایه ما بیه نالیم آوشویتس یک لکروسان درست کن با یک لسرده آوشویتس با یک لسرده مثلا بونمونه لساکس نازن لای برلین ها ایش بیسی کلومتره لبرلین ها دوره تصوره که او پیلاوی که دوره و جوله کل یعنی بو عسکرکانی المانیای نازی او پیلاو ماوه لپی جولکه یکی آن کردوه یا خلکه کی سجن هر جولکه نبوه آنه خلکی دریش دوی سجن بو کرکراونو آنه روشتو بزانه بنی ام پیلاوه بچنه روشتن بسر چو زیقو لمو نازانم چیا بنی ام پیلاوه او پیلاوه ماوه که او پیلاوه خو او حقیقتی او پیلاوه ماوه لوه یعنی اونده بلگنامه ابینی بخروار ابینی که تو اما موضوع لا درسته که موضوع رومان لا موضوع فیلم لا درسته که موضوع بلا من لیره چما بینایی که رقو تقو پاره که زور شیطیا صرف کرا و هیچ شتکی و تو شیطیا نکرا تنانت که لروی معنوی و اخیل لروی معنوی و تا ایسه لزور بی ولاته کانی دنیا اگر بلی هولوکوست راست نیه یا وانیه یا زوری پیوره و دادگایه کری تو حکم ادری و انا بلا میامل پال خوش من از او خلق او عقلية سوفيانية كا ايما يوالي كدو او عقلية لبشتي او پرگريي وكوالي ناسيوناليستي پرگري عربو ويا غير عربو امار امادنية ارزور بآساني علينا او راسنا كان او دروكنا او عسكري ايرانية موامالي كدو چي هروكو برزاكي جبان اصلا ديتو مسلا كان بشوية كالنا ديتو بناو ايما تيه پرريو ورقي شي بو كينو تسيلات شي بو كينو اينرين بو ولات یک دروازه به لیش ترجمه مانه. مثلا با ناو نه نم دنیای خود دنیای خود. هر یک دوام توان کار نازم چی من باس لو ناکم یا ما من حزقم یا ما او متحف و موزخان. ایت سباستی شنی کتر دو کم یا ما حزقم کاکا ایت سخلا بجناو نراوا شاری آشتی. پیم خوش حالا بجناو نراوا شاری آشتی مستمعی کی تولستین درست نکن مستمعی کی و کاله لیبورده بلام لیبوردهی او نه من تو دنیا هر چیت کرد و برام بر با من قبلم تواو تازه با سرچو لیو خوش بم ورکا که با پیاسا تو حکم کانت چیه تو چیه یه سبا سمونمونه حالا بجای یعنی اگر مونومنتی کی یادواری انفالوانه کسی اگ دی دنیا یک لا حکم رانان عراق و غیر عراق و دنیا یک مزایده و دنیای قصه و دنیای خطبه و دنیای وعدی درو و دنیای وادره بلام تو اگه دار بی بر راسی که اساس علمی کانی اوی ولاتانی جنوساید زده بر اکو کت معنای ارمنو جولکو ایو رکا که گیانی اما دیکی اما من پیو بکری یما نکنه هر بلین که اوانا امریکا این لپشتا اروپا این لپشتا چی اما هر آبگری اما ملت اکی بیا کسی نو هر شاخ من لپشتا باش رکا که گیانی باش وکو ملتانی دنیا توانین کار یک بکنین بابا یک لسرده اما بسر یک لسرده رازی بله مامسا جان برنامه خبر کتای رو تو طبعا هو خصوصاً دروكخ ملتان شاكر وإما براستي تأسا هر موزخاني شرق بك مانية كجديد تان اشتكار كرده براسي. تو كومل هولتي لبروي كتاي برنامكا ينبا أو حزكم لما هو دوسية دقايا يعني اكتباني كتأسا با انجليزي بترجمة كرون لإنجليزية وبو انجليزي ترجمة كرون ويا بو عربي تكردون حزكم ناساني كي خيرا بو بينران بيان ناساني لبروي
براسی من پیش من بسته چاو زور و بوی احتمالا خلقی خوش منه معاجی لکار ساته کنه چه چه جایی داره و یعنی سه خلق خلقی من ازن انفال بچن قونا غاتی پلی که دست به کروکی کوتاهی هست. که کسی نوش خوی خوی داخل که من حزن کم باسی کاری خم کم رجع منش کم کاری کم اکو دنیای خلقی داره کم لجی خم و قدر تو ما کدش دینه. بله من حزن کم باسی امکتی باب کم ممد جنوساید لعراق دا پلاماری انفال بوسر کوده مکرای عربیش من نمکرم ما وصل جمال عزیز مکر عربی اما چاپی سیمیتی. اما چاپی سیمتی که که واللهی مفروضه همو مالکی کرد او وردکاری خومن نمان نوسی او راست من دنیای پراویز بیت کل ورگران لانگلیزی و بم کردو دنیای پراویز و راست کردنو و شرح و شروح و امانم تیار کردو بلام ورد لرانگی که هیومان رایس وچو خلقی که غیر کرد اما کردو کاری که زور گوره ورده کاری کرد. کتابه کانی ترمان سجن؟ واتر مثلا اما یوس هیلتر من کردو تیم. بجا من نم کرده. اما کاری که جهرهوی امریکا و عراق و گاز بارانی خلاب جا. اما لانگلیزی کردو کبه؟ اما بله با پراویز و بشرح و با او امپیا و کاری که گوره کردو لگل او کتابی جینوسایدا ام هجده سالا پشتیم. تاسا لیکولنی کی وایتیا برواد ببی خلقی لای ما 2000 نسخه و دسکای اوین چاپی کرد تا 6400 کی ما و اگر کاک محمد بن الله اگر کتابی باب ولا ما گربتم بوتان بکرم یعنی براسی کی منو کتاب چاپ بو 56 نسخه دراو من 56 نسخه کی تریشم کریو دام برادر و دوست وانا مشکله ک لای ما متابعه نکردنو نخن و یا براسی کی کتاب کان دی کمان صح من هندیش تیش بیت کل تر مثلا امش هر دیسان ترجمه ای اما گلبش خورا و کانی روشالاتی ناور اما هل انگلیسی و امش ترجمه بله بله گلبش خورا و کانی روشالاتی ناور از بلکه نامکانی خبات و تیکشان لپنایی معنو و سر بخوی کرد و آشوری که می نکنی روشالات اما انگلیسی و اما راپورتی که هیومان رایس میدل استوچ و هیومان رایس وچا هر لسلیمانی و هولیر لقبرستانی سیوان و گرد رشا امان کردو قبور غیر هادی البحث من ترجمه عربی ممکن راسی که تو ما خلک عرب زمان او هیم که یعنی گرنا ارا مکان گران بدوای خلک به سروشو نکانی کردستان عراق او پیش کتابی جنوساید او بو براسی که هند یک مثلا من اما بو کنفرانسی که جنوسایدی دوم کنفرانسی دومی جنوساید امش دیسان و باسی که عربی کاتی خویل و کنفرانسا خویلای و کوله دو سه باسی تریش راسه که ایلا هنده کنفرانساتی جهانی من او با انگلیزی آمادم کرو مثلا او کرا و خویل را و بله او اینوز خیلی انگلیزه که ایتیو اما بله اما هر نوسین یک انگلیزی خو ملسر او کوله هر لسر مسئله و برا و لکچون کانی جنوسایدی کردو هندی سوره کان لگل هولوکاست بله بله اما کات خویم لخانی ورگران و لگل یک دو برادره اما کتابی که کاک شور شی حاجی بو شور رسول کتابی او کاتی خوی کتابی Destruction of a Nation نه او Destruction of a Nation من لم کتابی او طبعا او کاتا لا میدل استوچ و هیومن رایتس او مورکی که باشی هیلم کتابی جنوساید لعراق اما کتابی بو انفال کرد و دولت عراق با کردی بو ای باش اوت معنی اما مگر منو دو برادری تر رحمتی ما مصح حسن عبدالکریم و کاک دلیر میرزا او من لکردی و کرداد هر سر ناو من لسر ننوسی مجموعی مترجم او من کرد نازم کومل باسو خواسی ترن اوی سل بردستانیه بلام من نگهر کاری من کاری دنیایک یعنی باشه که برچاو که کمال خلقی مثلا بابتی که عرف قربانی هی بابتی لطی فاتح فرچه هی بابتی تا سلیمان هی بابتی کمال خداولی برنکم بابتی عبدالله کریم محمود هی که اوی کردوه بابتی استا خلقی گنج هاتونه تا پیشه و کاری زور باشه کن مثلا ماموس آور حسین هی مثلا استا خلق عمر محمد هی مثلا داولی برنکم مثلا رنگ لم لحظه و کلی بلام اما نابیت جگرو بدیلی دستگایک مؤسسیک با اگر مجال ما بیم اگر مجال ما من حزم کرد هر منو شونم نبینیو بس برو لانترنتو بس یاد واشم لیده متحفه کی گوری جولکی اولوکوز لیسرائیل بس لانترنتو برو
اما فيديو اداتي اما رسم اداتي كرا واما هربونا تايسه لو موزخانه موزخانه جنيه انستيتيوت معهدك صالانه هذا كلام هزاران كاس اما مبالغه نيه لعسكري اسرائيلي لا طلبه لما مصايدر ولا بو اشنا كردن بموضوع هولوكوست ليرا خنري 25000 كسي غير جولكه كوان بيلن تشاك كاراني بلتاني تر بابتي شندلر 1200 جولكه الى رزگار كد وقت خو هتلر كبره كي نازيش بو بلام هرشي ثروتكه يداوتي ببرتيل بو رزگار كدي وانا خلكاني تر هي تو دو مالي جولكه رزگار كدو امرو تو يا نوكيتو يد رزناني بو كري رزنان نك هر پرچا هينكي بدريته بوت هي جنسي اولا تور قريب بوت هي كومل امتيازات ور قريب بوت هي وانا براسكي او انت سبب قرباني كاني خوشان الين بالوان وكو بالوانش مامالي لقلاكري وكو قرباني كبكروزي توا مامالي لقلناك سواستك امام مساجا زور سواست زور عزيت ميت تستخوش بي بجيت من راسكي كاقاسين اما سليا باسو خواسي زور راسكي تواونا بي تنهار من اخر قسم بو ايو بو بينران ابي بشيني ابي تيب قين لخومان ابي لهمو رهن دكانوا بابا يك لسر بيج يك لسر دبع كار لسر اما بكينو همو چوار دو چوار و شانزي سي و نازم چي و چي وازده بونا كان بي ويتر رجل تر بير من نتشتو بمتن حوالي سواستا كم مامسا جان برزان خوش ايسانو كتبانا من پیشانان بيگو من كومال شتيدي كه هيك كتب نوسراو حتى شدیدی کامنتری و آن توانین لرگای و آگاداری انفال بین با این هلی نمیاده بمره من عادتی لکاتی با نکان برنامه لم باره و نکم بلام استاب ضرور مزانی لکاتی دیکه لوکاتانه که خلق رنگ بیری لنکاتو لوکاتی بگو من اگر کتابی باش حتی فیلم حتی اگر حتی کلیپی که باش ایج لسرم بابت بیت پیشو من آمادم برنامه لسر بکم بو امیدی که نیالین او کارسات گوره بمری و کور بیتا و همیشه بزندی بیالین و لبرخاطری روحی قربانی کن او قربانیانی که بستمو با نادادی که گوره خران جر خاکو تا برنامه که دیکا و آنه بکی دیکا بخواه تانس بر امیدوارم هم بلیکس خوصلا